تێژەی قەیرانی سەرمایەداری و شەپۆلی نوێی ناڕزایەتی کرێکاریەکان. بە تێپەڕبوونی زیاتر لە 6 ساڵ بەسەر درێژەی قەیرانی ئابووری لە ئاستی جیهانیدا، سەرەڕای ئیدعای هێندێک لە ئیدئۆلۆگ و کارناسانی ئابووری نزامی سەرمایەداری سەبارەت بە کەمبوونەوەی قەیرانەکە و زاڵبوون بەسەریدا، قەیرانی ئابووری سەرمایەداری هەروەها درێژەی هەیە. دەوڵەتان و ناوەندە نێونەتەوەییەکانی سەرمایەداری بۆ دەرچوون لەم قەیرانە با درێژەدان با سیاسەتی نیۆلیبرالی و تونتکردنەوەی بەرنامە ڕیاسەتی ئابووریەکان ژیان و بەڕێچوونی کرێکارانیان زیاتر لە پێش و داوەتە بەر هێرش. بێکارسازیەکان بە بیانوی جۆراوجۆر درێژکردنەوەی ساعەتی کار، کەمکردنەوەی حەقدەست و مەزایا بووەتە هۆی خراپتربوونی ژیانی چینی کرێکار و هەژاری و برسیەتی زیاتر. بە شێوەیەکە بەپێی ئاماری سازمانی خاروبار و کەشاوەرزی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان، ئێستا لە دنیادا 85 ملیۆن کەس بەدەست برسێتیەوە ئازار دەکێشن. بەڵام لە یەک دوو مانگی ڕابردوودا لابەرانبەر ئەم هێرشەی سەرمایەداریدا، چینی کرێکار و جەماوەری خەڵکی زەحمەتکێش لە زۆربەی وڵاتانی سەرمایەداری شەپۆلێکی نوێیان لە مانگرتن و ناڕزایەتی خستووەتە ڕێ. هێندێک لە وڵاتە ئەوروپایەکان لەم دوو سێ هەفتەی دواییدا بوونەتە مەیدانی مانگرتن و ناڕزایەتی شکۆداری کرێکاران. ڕۆژی چوارشەمە 23 مانگی ڕزبەر نزیکەی 250 هزار کەس لە کارمەندانی بەشی دەوڵەتی ئینگلستان لە فرۆکەخانەکان، مووزە و بەندەرەکان، دادگا و دادگوستەریەکان لە ناڕزایەتی بە سیاسەتی و دەوڵەتانەی کە بوونەتە هۆی بێکاری و دابەزینی داهات مانیان گرت. ڕۆژی 26 هەرەو مانگەش زیاتر لە 90 هزار کەس لە کرێکاران و کارمەندانی ئینگلیز لە ناڕزایەتی بە بارودۆخی نەگونجاوی کاری و لە خوارەوەبوونی ئاستی حەقدەستەکان، شەقامە سەرەکیەکانی لەندەن و هێندێک لە ناوچەکانی دەوروبەریان داگیر کرد و ناڕزایەتی خۆیان سەبارەت بە بارودۆخی کار و سیاسەتی ڕیاسەتی ئابووری دەوڵەت ڕاگەیاند. ڕۆژی هەینی نۆی خەزەڵوەر کارمەندانی سازمانی ئاگرکوژێنەوەی ئینگلیز با 35 هزار کەس ئەندامەوە مانگرتنێکی چوار ڕۆژەی لە ناڕزایەتی بە بارودۆخی کاری خۆیان دەست پێکرد. ڕۆژی شەمە 26 مانگی ڕزبەر شۆفیرانی قەتاری سەرتاسەری لە ئەڵمان بۆ زیادکردنی 5% بە حەقدەستەکانەوە و کەمبوونەوەی ساعەتی کاری مانیان گرت. ڕۆژی دووشەمە 27 مانگی ڕزبەر فرۆکەوانانی شیرکەتی فرۆکەوانی لوفتهانزا بۆ جاری هەشتەم لە ناڕزایەتی بە بارودۆخی خانەنشینی مانیان گرت. شۆفیرانی قەتارەکانی ئەڵمانیش بۆ بردنەسەری ئاستی حەقدەستەکان بۆ دووهەمین جار لە هەفتەیەکدا بەم مانگرتنەوە پەیوەست بوون. هەر لەو ڕۆژەدا زیاتر لە 20 حیزبی کرێکاری کاستاریکا لە ناڕزایەتی بە گەڵاڵی دەوڵەت سەبارەت بە بڕین یان کەمبوونەوەی بودجە خۆپیشاندانیان کردو داواکاری هەڵوەشانەوەی تەرحی بڕینی 2,400,000 دۆلاری بودجەی یەکێتی کرێکاریەکان بوون. ڕۆژی هەینی دوی مانگی خەزەڵوەر دەیان هەزار کەس لە نەیارانی سیاسەتەکانی دەوڵەتی ئیتالیا لە شارە جۆراوجۆرەکانی ئەم وڵاتە هاتنە سەر شەقامەکان تا ناڕزایەتی خۆیان سەبارەت بە ئاڵوگۆڕ لە قانونی کاردا پیشان بدەن. کارمەندانی بەشی گواستنەوە و گەیاندنی ئیتالیاش بەم مانگرتنە گشتیەوە پەیوەست بوون. ڕۆژی شەمە سێی مانگی خەزەڵوەریش لە درێژەی ئەم مانگرتنانەدا 1 ملیۆن کەس لە کرێکارانی ئەندامی یەکێتی کرێکاریەکانی ئیتالیا لەگەڵ بزوتنەوەی خوێندکاری لە ناڕزایەتی بە سیاسەتە ئابووریەکان و ئیشتغاڵی دەوڵەت هاتنە سەر شەقامەکان. ڕۆژی نۆی مانگیش کرێکارانی موجتەمای فولادسازی ئیتالیا لە ناڕزایەتی بە دەرکرانی سەدان کەس لە هاوکارەکانیان لەبەردەم وەزارەتی گەشەپێدانی ئابووری کۆبوونەوە و دروشمی کارکاریان دەوتەوە و لەگەڵ پۆلیس تێکەڵچوون. ڕۆژی دووشەمە 5 مانگی خەزەڵوەر لەسەر بانگەوازی یەکێتی پیشەسازی ئیلکتریکی مێکزیک هەزاران کەس لە کرێکارانی دەرکراوی ئەم بەشە لە شەقامەکانی پێتەختی وڵاتەدا خۆپیشاندانیان کرد. ڕۆژی 8 مانگ دەیان هەزار کەس لە خەڵکی مەجارستان لە ماوەی چەند ڕۆژدا خۆپیشاندانی دژە دەوڵەتیان بەڕێوە برد. ڕۆژی شەمە دەی خەزەڵوەر زیاتر لە 1000 کەس لە کرێکاران لە ناوەندی ماڵی لۆس ئانجلس ئەمریکا لە دژی ناوەندە ماڵیەکان و نزامی سەرمایەداری لە وڵاتە خۆپیشاندانیان وەڕێخست. ڕۆژی یەکشەمە 11 مانگ دەیان 1000 کەس لە شارۆمەندانی یونانی با بەڕێوەبردنی خۆپیشاندانێکی گەورە لە بەردەم پارلمانی ئەم وڵاتە لە ئاتێن
لادجی بردوامی سیاستی ریاضتی آبوری دولت نارضایتیان دربری. لچن منگی رابردودا نزدیکی صد خو پیشندانی نارضایتی جیجی لشوین جورا و جورکانی ولاتی ایرلند لا نارضایتی با سیاستی ریاضتی آبوری بره وشوا. پرستندنی استی منگرشتن و نارضایتی کلیکاران در خری امراستی که محدودیتکانی نظامی سرمایه داری لا زالبون بسر قیرانی جیهانی سرمایه داری دا که زیاتر لە 6 سال بردوامه زمینه عینی پرستندنی بزود نوی کلیکاری فراهم کردوا. اگر کاتیک سیاست نیولیبرالی کان وگ رگاچاری قیرانی سرمایه داری ببوا سیاستی رسمی دولتانی حاکمو حاوسنگی هیزی بزیانی بزود نوی کلیکاری گوری استا بشکستینانی او سیاستا پرسندنی خباتی کریکاری بوتا امریکی حتمی. سرمایداران و دولتانی پشتیوانیان هرواکا سرکوتنی نیولیبرالیزمیان به هیرش بوستر دستکوتکانی چینی کریکار ججن گرد دیانوی اصوارکانی سرچاو گرتولاش کستکشیان به هیرش بوستر جیان و برچونی کریکاران تیپارینن. گمانی تیدانیا کریکاران و خلکی ببشی دنیا هر بو جوری که تایستا نیشانیان داوا پیرو کردنی ام گوشارانا للاین سرمایه داران و بیولام نهیل نوا. سرمایه داران و دولتکانیان لهمو جگایگ لحولدان به هیرش بو سر استی برچونی چینی کریکار لرگای دا سپندنی برنامگلی ریاضتی آبوری و قیرانکل لکول خویان بکنوا. رونو آشکرائی که اجرای ام برنامانا بوتهوی برزبونوی ریجی بیکاریو دابزینی استی جیانی کریکاران. واتا سرمایه داران و دولتکانیان او قیرانی کاریشی لدابزینی استی نرخی سود دایا لرگای اجرای برنامه ریاضتی آبوری و دروس کردنی بیکاری گواستوتا و با کریکاران و تویجی خواروی کوملگا. ام بارودوخا بواری عینی با بردوامی و پرسندنی خباد لدجی سرمایه داران و دستگای دولتی خوش کردوا. دا هاتوی ام بارودوخا تا استی که زور بستراوتوا براوتی براو پیشتونی خباتی چینایتیوا. رادیکالی زبونی خباتی کریکاریو درچونی لبازنی نفوزی یکیتیو احزاب و جریان رفرمیستکانو شگلگرتنی بدیلی سوسیالیستی با ولامدانو با و باردوخیک امکانکی راستقینه یا. بلامچینی کریکارو بزوت نوی سوسیالیستیم چینا تنانت را ولاتانی پیشکوتوی سرمایه داریش دا هشتا پیش مرجو پیداویستکانی هرشی سوسیالیستی با سر مناسباتی سرمایداری حاکمو توشی کشو گرفت کردنی دا صلاتی سیاسی برجوازی آماده نکردوا. جولای کوملایتی چینی کریکار لوروپا محدودیتکانو بونبستی سندیکاو یکیتی رفرمیستیو حزبو جریاناتی برجوا رفرمیست کلجیر ناوی چپو سوسیالیست دا دریجه ببونی خویاندن لا هدایت کردنو بسر کوتنگیاندنی خباتی کریکاران نیشان داوا. ام یکیتیانا بپی ماهیتی که هیانا نتوانن خباتی چینی کریکار لاشوارچوی تسکی قانونی برجوایی و دیموکراسی پارلمانی واوتر برن. اما نه هیچ برنامه کی سیاسی رونیان بول دور خارج کردنی برنامه ریاضتی آبوری دولتکان نیا. دولتانی حاکم بپش بستن بم حلویستش کستالبانو سازشکارانیی ریبران یکیتیکانو احزابی رفرمیستی اپوزوسیونکا پیداگری لسر دریجدان با برنامه ریاضتی آبوری دکن. روتی سوسیالیستی تنیا بقرار گرتن لبستینی ام خبات دو ولاندانو با نیازکانی ام بزوت نویه که دتوانه ببیتا هیزی که بتوانای کوملایتی.